دەمەوێت ئەمڕۆ باشی سووربوونەوەی چاوتان بۆ بکەم. سووربوونەوەی چاو کە بریتیە لە سووربوونەوەی سپیلکەی چاو کەویش دەبێت بە شێوەی پەڵێکی سووری خێنایی بێ کە هۆکارەکەی دەرهاتنی چەند قەترەیەکی خین لە ناو ملولکەکانی خوێن دێتە سەر سپیلکەی چاو. هۆکارەکانی دەبینی لەوانەیە زەخت بێ، شەکرە بێ، یان بەکارهێنانی هەندێک دەرمان بێ، یان زەبرەشی دەرەچی بێ. چارەسەری ئەو شێوەیە بە چارەسەری هۆکارەکەی دەبێت. یانیش سووربوونەوەی چاو کە دەبێت بە هۆی ئەستووربوون و زیادبوونی خین لە ناو ملولکەکانی خوێن بێ لە سەر چاو، لەسەر سپیلکەی چاو. هۆکارەکانی ئەویش دەکرێت هۆکاری هەوکردنی چاوەکە بێ کە دەکرێت هەوکردنی بەکتری بێ، ڤایرۆس بێ کە دەگوازرێتەوە. چارەسەری ئەو شێوەیان بە سەردانی دکتۆر و بە وەرگرتنی دەرمانی دژە بەکتریە. یان یەک لە هۆکارەکانی سۆربوونەوەی چاو کە هەستیاری چاوە بەهۆی هەڵاوی گوڵ و ناوباخ. چارەسەری ئەو شێوەیانیش بە دوورکەوتنەوە لەو شتانەی کە دەکەوێتە هۆی سووربوونەوە و هەستیاری لە چاو. لە حالەتی توندا دەبێت دەرمان بەکار بێت دژە هەستیاری. هۆکارێکیکەی سووربوونەوەی چاو دەکرێت بەرزبوونەوەی پاڵەپەستۆی چاو بێ کە چاوەکە خۆی سوول و تووڕە پیشان دەدا. لەو کاتە دەبێت قەترەی نزمبوونەوەی فشاری چاو بەکاربێنێ. سوپاس. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.